سەرکردەیەکی سەربا و پەیمانی دەوڵەتی یاسا ڕایگەیاندووە. پرسی تێپەڕاندنی کاندیدی پۆستی سەرۆککۆمار لە ئاخورسترین قۆناغەکانی هەڵبژاردنی سێ سەرۆکایەتیەکان بە وپێیەی باپێی بڕیاری دادگای فیدراڵی هاردوو گەڕی. هەڵبژاردنی سەرۆککۆمار پێویستی بە نیسابی دوو لە سەرسێ ئەندامانی ئەنجومەنی نوێنەرانێ. دەڵێت هەڵبژاردنی سەرۆککۆمار تەنها بە دوو ڕێگا دەبێت. محەممەد سەهیوت سەرکردە لە هاوپەیمانی دەوڵەتی یاسا لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا وتوێتی بڕیاری دادگای فیدراڵی بەوەی نیسابی یاسای هەڵبژاردنی سەرۆککۆمار بۆ گەڕی یەکەم و دووەم بە دوو لە سەر سێی ئەندامانی ئەنجومەنەکە تەواو دەبێت. ڕۆڵی سێیەکی پەخەری کارا کردووە کاوپەیمانی چوارچێوەی هەماهەنگی و هێزەکانی نزیکی خاوەنین. ئەمەش وا دەکات هەڵبژاردنی کاندیدی سەرۆککۆمار لە قورسترین قۆناغەکانی هەڵبژاردنی سێ سەرۆکایەتیەکە بێت. هەروەکو توێتی لەژێر سایەی ئەو دۆخەدا پێویست دەکات یەک سازان لە نێوان لایەنەکانی ناو چوارچێوەی هەماهەنگی و ڕەوتی سەدر دروست بکرێت، یان سازان لە نێوان یەکێتی و پارتی دروست بکرێت لەسەر کاندیدێکی یەکگرتو ڕێک بکەون و بە یەک کاندیدەوە بێنە پەرلەمانی عێراق. ڕوونی کردوێتەوە خاڵی دووەمیان ئاسانتر ئەتوانێت پرسەکە یەکلایی بکاتەوە. لەو چوارچێوەیەدا بەرپرسانی یەکێتی بەردەوام ڕایگەیەنن کە پۆستی سەرۆککۆمار پشکی پێکاتەی کوردە و لە ناو کوردیشدا پشکی یەکێتی نیشتیمانی کوردستانە. هەروەک ڕاشێگەیەنن سوورن لەسەرەوەی دووبارە بەرەمساڵاح بۆ ئەو پۆستە کاندید بکەنەوە. ئەندامێکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی عێراق لەو بارەیەوە دەڵێت کە بەرەمساڵاح تاکە کاندیدی حزبەکەیێت بۆ پۆستی سەرۆککۆمار و پێشبینیەکات سیناریۆکەی ساڵی 2018 لەگەڵ پارتیە دووبارە بکەنەوە. سۆزان مەنسوور وتەبێژی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی عێراق بە ئاژانسی فەرمی عێراقی ڕاگەیاندووە یەکێتی بەرەمساڵاحی وەک کاندید نەگۆڕیوە و هیچ نیازێکیشی نییە. لەبارەی هەوڵەکانیان بۆ سەرخستنی کاندیدەکان دەڵێت یەکێتی بەردەوام لە پەیوەندیدایە لەگەڵ لایەنەکان و پێمان وایە سیناریۆی 2018 هەڵبژاردنی سەرۆککۆمار دووبارە بێتەوە و بەرەمساڵاحی ژەبێتەوە سەرۆککۆمار. جەختی کردوێتەوە پێشکەشکردنی دوو کاندیدی جیاواز لەلایەن پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان. مانای ئەوە نییە ناکۆکی هەیە، بەڵکو کێبڕکێیە لەسەر پۆستێک کە پشکی کوردە. پارتی دیموکراتی کوردستان هێڵی سووری لەسەر بەرهەمساڵاحەیە بۆ ئەوەی جارێکی تر نەبێتەوە سەرۆککۆماری عێراق. لە گەڕی یەکەمدا هۆشیار زێباری کردە ڕکابەری بەرهەمساڵاح، بەڵام لەلایەن دادگای فیدراڵی عێراقەوە هۆشیار زێباری لە بەربژێربوون بۆ سەرۆککۆماری عێراق دوور خرایەوە. دواتریش ڕێبە ڕەحمەت کاندید کرا، بەڵام دادگای فیدراڵی عێراق دەرگای خۆپاڵاوتنی بۆ جاری دووەم لەلایەن سەرۆکایەتی پەرلەمانی عێراقەوە بە نادەستووری وەسف کردوو. ڕایگەیاند دەبێت لە ڕێگەی پەرلەمانی عێراقەوە دەرگای خۆپاڵاوتن بکرێتەوە. دووبارە لەلایەن پەرلەمانی عێراقەوە دەرگای خۆپاڵاوتن کرایەوە و پارتی دیموکراتی کوردستان جارێکی تر کاندیدەکانی خۆی پێشکەش کردوێتەوە چاوەڕوانەکرێت دانیشتنی پەرلەمانی عێراق بڕیاری لێ بدرێت بۆ ئەوەی پۆستی سەرۆککۆمار یەکلایی بکرێتەوە. سیناریۆی ساڵی 2018 ئەوە بوو کە یەکێتی نیشتیمانی کوردستان توانی بەرهەم ئەحمەد ساڵاح کاتە سەرۆککۆماری عێراق و کاندیدەکەی پارتی دیموکراتی کوردستان کە دکتۆر فواد حوسێن بوو بێبەشی بکات لە پۆستی سەرۆککۆماری عێراق.